کاتێک کە ئەم مناڵە بێ و ئەینێن بۆ ئەوەی کە لە حجرا ب لە مزگەوت تا بخوێنێ لە مزگەوتێک لە نزیکدەی مەریوان زیون پیاڵن و لە ژێر ماوساشی محەممەد لەوێ ئەچێتە قوتابخانەیە کە ماوەسە مەلعارفی و لە ژێر مەلای ئەو دێ بووە لەوێ سبحان الله ئیترهی نەخوێنن دزی عەمە تەواوەکەن ئەمجا ماوەساکان پیان دەڵێن ئەبێ ئێوە تەلەبەکان هەمویکی قورآانێک بکردن و بیهێنن بۆ لە قورآانەکە بخوێنن لە دوایە ماوەساجی ڕاتوە بۆ ماڵەوە بەدایکی ئەڵێ ئەڵێ بێ قورآانێکم بۆ بکڕن چکە بەیانی داوای قورآانمان لێ یەکەن لە مزگەوت ئیتدای شێڵە وەڵی ڕۆ لە پارەمان نییە باوشەڵە لای ڕۆ لە پارەمان نییە بۆ بکڕین ئیتی دەزەکا بەگەریان ئەڵێ بە هەر حاڵ ئللا بێ هەر بۆم پیاکەن لە دواییە سبحان ڵایتە بۆیان پیان نابێ بەڵام ماوەسای شەمحەمە بۆ منداڵیە لە خەوا ئەگاتە خزمەت پێغەمبەر عەلەیهی سەڵات و سەلام پێغەمبەری خوا بەدەستی مبارەکی خۆی قورئانی کێداتی ئەڵێ ئالەم قورئانا بخوێنێتەوە لەم قورئانا بخوێنێ لە دواییە ئەم ماوەسا مەلا عارفەیش لە خزمەتیانە ئەبێ پێغەمبەری خوای بینی و کە قورئانەکەی پێداوە ئەویش لە ماڵی خۆی خەونی بینیوە هەر ئەویش هەر عەینی شێت ماوەسای شەمحە و ماوەسە مەلا عارفەر عەینی خە و یعنی پێغەمبەری خوان بینی وە کە ئەم قورئانی داوە بە ماوەسا مەلا شەمحەمەد کە لەوا بخوێنێ لە دواییە بۆ بەیانی ڕوون بۆ مەدرسەکە بۆ مزگەوت ئیتر تەلەبەکان بەسەر ئەچنە ژوورەوە کە یەکاتە سەر مەچێتە ژوور و ماوەسا پەل یەگرێ ئەی بە ئەڵێ ئەمە قورئانەکەی پێغەمبەرە داویتی بەت ئیتی لەو قورئانە خوێنی تەواو کردو لە دواییە ئیتی کە قورئانی تەواو کرد لەوێ ینی مەسەر عولمە دینەکانی ئەوە سەرەتا دەست پێ کرد و تەواوی کرد و لە دواییە بەرەبەرە یعنی کە یەن گەشتە پلەی باڵا لە دواییە چووە لای ماوەسە مەلا حەموینی کانیسانان ئیتر لە خزمەت ئەوە مایەوە تا هەموو کتێبەکانی خوێن ئیتر لەو دوا ماوەسە مەلا شەمحەمە کە هەموو مەسەل عولمە شەرعیەکانی خوێند و کتێبی ئەو کاتێک کە یعنی مەسەلەن پێویست بوو کە فەقێبی خوێنێ لە ئاخر مادەیە هەمووی خوێن ماوەسە شەمحەمەد ئیتر لە دوای لە خزمەت ماوەسە مەلا حەموینی کانیسانانە لە کانیسانان کانیسانان دیەکە لە نزیک مەریوان لەوێ ئیجازەی عیلمی وەرەگرێ و بینە مەلا ئابێ لە دیەکە لای کانیسان دوایی دێتە منتیقەی شارە زۆر ئیتر لە منتیقی شارە لەوێ مەلا ئابێ و لە دواییە ئیتر دێتە سلەیمانی لە مزگەوتێک ئابێ دواییتە ماوەسا تەعینە بێ و ئەچێ بۆ بنەقڵێکن بۆ خوار بەغدادەوە بە ئیمام بێتی لە دوایی دێتەوە سلەیمانی